دێ بۆچی خۆش سەیرا ناکەی بۆ ڤێ وەغەرێ لێ ڤەبەم بزڤرە دنیا نەهێژایە وەکی خەونێ بێ بوهایە. ڕادیۆی زاری کرمانجی 92.7. سڵاوتان لێبێت بینەران و بیسەرانی زاری کرمانجی لە هەر شوێنێک دەنگ و ڕەنگی ئێمەتان پێ ئەگات جوانترین ڕێز و سڵاو و خۆشەویستیتان ئاراستە بێ. خۆشحاڵ و بەختەوەرین لە یەکەم ئەڵقەی پڕۆگرامی هۆشیاری بە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست ئەگەین. پڕۆگرامی هۆشیاری پڕۆگرامێکی تازەی ڕادیۆی زاری کرمانجیە تایبەتە بە کار و چاڵاکیەکانی بەڕێوبەرایەتی بەرگری شارستانی سۆران یەکێک لەو دامەزراوانەی کە بەردەوام چوار وەرزی ساڵ بە هەموو کاتێک هەماهەنگ و هاوکارە لەگەڵ هاوڵاتیان. ئەو بەڕێوبەرایەتیە ئیش و کارەکانی هی ئەوە نیە بڵێی وەرزێک، مانگێک یا تەنها هاوین یا بەهار، چوار وەرزی ساڵ ئەم بەڕێوبەرایەتیە لە ئێشکگریدایە بۆ ئەوەی هاوڵاتیان دوور بن لە هەر ڕووداوێکی نەخوازراو یا لە کاتی ڕوودانی هەر ڕووداوێک بە کەمترین کات و زۆر بە خێرایی بگەنە شوێنی ڕووداو بۆ ئەوەی کۆنتڕۆڵی هەر بارودۆخێ بکەن. لە میانەی ئەم پڕۆگرامە هەر هەفتە و قسە لەسەر تەوەر و باسێکی پەیوەست بە بەرگری شارستانی سۆران ئەکەین، ئەو لیژنە و کار و چاڵاکیانەی کە ئەو بەڕێوەبەرایەتیە هەیەتی لەسەر ئاستی ئیدارەی سۆران لەگەڵ کارمەندانی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی لەگەڵ بنکەکانیان لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران گفتوگۆی لەبارەیەوە ئەکەین. لە یەکەم ئاڵقەی ئەم پڕۆگرامە قسە لەسەر یەکێک لەو لیژنانە ئەکەین کە یەکێکە لە لیژنە گرنگەکانی ئەو بەڕێوەبەرایەتیە بۆ ئەوەی تێبگەین ئەرک و ڕۆڵیان، ئیش و کارەکانیان، کار و چاڵاکیەکانی ئەو لیژنەیە خۆی لە چی ئەبینێتەوە، چی ئەکەن زیاتر بۆ هۆشیاری و خزمەتکردنی هاوڵاتیان. میوانداری موقەدەم شوان خالید حەسەن بەڕێوبەری بەشی هونەریمان کردووە لە بەڕێوبەرایەتی بەرگری شارستانی سۆران خۆشی سەرۆکی لیژنەی لاوەکیە لە ئیدارەی سۆران. موقەدەم شوان زۆر بەخێر بێی. زۆر سوپاس سوپاس دەکەم. سەرەتا بە ناوی خوای گەورە میهرەبان ڕێز و سڵاو و خۆشەویستیم بۆ بەڕێوبەر و ستافی ڕادیۆ زاری کرمانجی و هەروەها بیسەر و بینەری سۆشیال میدیای ڕادیۆ زاری کرمانجی دەکەم. هەڵبەتە وەکو جەنابت باست کرد لیژنەی لاوەکی ئیدارەی سەربەخۆی سۆران گرنگترین لیژنەیە کە بە فەرمانی وزاری لە ساڵی 2019 لە سەرەتای کابینەی نۆ دروست بوو وەزارەتی ناوخۆ فەرمانێکی پێ دەرکرد کاری ئەم لیژنەیە تایبەتە بە پێدانی مۆڵەت بە هەموو پرۆژەکانی باڵەخانەکان و هۆتێل و مۆتێل و پرۆژە گەشتیاری و نیشتەجێبوون هەموو هاوشێوەکانی کە مۆڵەتیان پێ بدرێت لە سەرەتای دروستبوونەوە پێش مۆڵەت پێدانیان ئەم لیژنەیە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانیەوە سەرۆکایەتی دەکرێت و هەروەها کار و بەرنامەی ئەم لیژنەیە هەفتانە ڕۆژێک چوارشەم ڕۆژی چوارشەم دادەنیشن لە بارەگای بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی ژوورێکی تایبەت بە خۆی هەیە و هەروە پێکهاتەی لیژنەکەی لە چوار ئەندازیاری پێکهاتووە ئەندازیارەکان هەر یەکێک تایبەتمەندی خۆی هەیە لە بوارەکانی ئەندازیاری ئەندازیاری کارەبای تێدایە ئەندازیاری تەلارساز و مەدەنی و میکانیش تێدایە ئەو ئەندازیارانە هەریەکەیان لە بەڕێوەبەرایەتییەکانی کارەباوە هاتووە، لە سەرۆکایەتی شارەوانی سۆران هاتووە، یەکیش لە ئەندازیارەکان هەر لە لای خۆمان دامەزراوە و هەروەها ئەفسەرێکیش تێدایە کە تایبەتە بە دانانی سیستەمەکانی بەرگری شارستانی، تایبەت بە بەرگری شارستانی خۆشم کە سەرۆکایەتی دەکەم. ئەوانەی کە دەیانەوێ پڕۆژەیەک دامەزرێنن یان بینای و باڵەخانەیەک دروست کەن سەرەتا ئەبێ لە ڕێی لایەنە پەیوەندیارەکان کە لە سێ لایەنەوە ئاراستەمان دەکرێ یەک لەوانە سەرۆکایەتی شارەوانی سۆرانە. لەلایەن خانووبەرەی سۆرانشەوە لە هەروەها لە وەبەرهێنانیش نووسراوەکان ئاراستەی ئێمە دەکرێن کە هاتن هاتنە لای ئێمە وەکو هاوڵاتیان خاوەن پڕۆژەکە ئەبێ مستەمسەکی ڕسمی پێ بێ کە فۆرمێکە بازرگانی بێ نابێ سەکەنی بێت تەنها بازرگانی ئێمە مۆڵەتی پێ ئەدەین و هەروەها ئەبێ سێت نەخشەیەکی پێ بێ و هەروە ئەگەر پڕۆژەکە گەورە بێ site plan ی پێ بێ وەبەرهێنان کاتێک ئاراستەکە بێ site plan ی لەگەر بێ وەکو پڕۆژەی نیشتەجێبوون دواتر کە هات لیژنەکە پشکنینێکی سەرەتایی بووە کە بۆی نەچووبیتە حاڵەتی دروستکردنەوە هیچ قۆناغێکی نەبڕیبی زەوی بەتاڵ بی دواتر لیژنەکە دائەنیشێ وەکو وتم ئەندازیارەکان تێبینی خۆیان لەسەر سێت نەخشەکەی دیاریەکەن دواتر ئەگەر کەموکوڕی لە سێت نەخشەکە و یان site plan ەکە و تێبینی هەبوو ئەگەڕێندرێتەوە دەبێ بگەڕێتەوە ئەو شوێنەی کە نووسینگە ئەندازیاری سێت نەخشەکەی لێ دروست کردووە پاشەوەی کە کەموکوڕیەکانی تەواو کرد ئەو کات مۆڵەتی پێدەن لای ئێمە مۆڵەتێک بە کۆنووسێک تەواوەکرێ هەموو واژوو لەسەرەکەن ئەگەڕێندرێتە ئەو شوێک ئەو شوێنێک کە لێی هاتووە کاک شوان دواتر بە وردی زیاتر لەسەر ئەو لیژنەیە قسە ئەکەین بەڵام پێم باشە لە بەرەنجامی دروستبوونی ئەو لیژنەیە کە خۆ تاماشت پێکرد لە ساڵی 2019 بە فەرمانێکی وەزاری وەزارەتی ناوخۆ ئەو لیژنەیە دروست بوو گرنگیەکەی لە چیدا بوو یعنی لە پێناوی چ دروست بوو ئەو لیژنەی وەزارەتی ناوخۆ بیری لەوە کردەوە؟ بەڵێ هەروەکو تێبینی کرابوو کە زۆرێک لە بینا باڵەخانەکان و پڕۆژەکان کە دروست دەکرێن مەرج و ڕێنمایەکانی بەرگری شارستانی تێدا دانەمەزرابوون و سیستەمەکانی بەرگری شارستانی و سەلامەتی تێدا دابین نەکرابوون بۆیە ئەو ئەو لیژنەیە گرنگی ئەو لیژنەیە ڕاستەخۆ پەیوەست کرا بە سەلامەتی هاوڵاتیان و سەر و ماڵی هاوڵاتیان و هەروە کەرتی گشتیش چونکە لە کاتی هەبوونی ڕووداو لە هەر بینای و باڵەخانەیەک ئەبێ سیستەمی سەلامەتی و بەرگری شارستانی تێدابی بۆ ئەوەی هاوڵاتی بتوانێ بتوانێ بە خێراترین کات خۆی دەرباز بکا بڕواتە دەرەوەی شوێنی ئەو شوێنێک کەوا مەترسی لەسەر ژیانی بستە شوێنێکی سەلامەت بۆیە ئەو لیژنەیە کە پێکهێنرا لیژنەیەکە لیژنەی هەمیشەی و باڵای لە وەزارەتی ناوخۆیە ئەو لیژنانە کە ئێستا ناوی لیژنەی لاوەکی لیژنە فەڕیەکان تایبەتە بە پارێزگا و ئیدارە سەربەخۆکان ئەو مۆڵەتێک کە دێتە لای ئێمە لە سەرەتاوە هەموو مۆڵەتەکان دەبا چوو بە وەزارەتی ناوخۆ پاشەوەی کە ئێمە کۆنووسمان بۆ ئامادە کرد کەم و کوڕیەکانمان تەشخیصە کرد دەستنیشانمان نەکردن ئەچووە وەزارەتی ناوخۆ لەوێش کۆنووسەکە لەلایەن چەند ئەندازیارێکەوە لە ڕێی پەیمانگای بەرگری شارستانیەوە تێبینی خۆیان لەسەر دیاریە کرد دواتر ئەگەڕاوە بە ماوەی مانگێک دوو مانگ هەتا ئەرکی هاوڵاتیشی زیاد کرد بوو. پاشەوە بە دەستخۆشیەوە بەڕێز کاک هەلگۆر سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆرەمان لەو بابەتە ئاگادار کردەوە لەگەڵ وەزارەتی ناوخۆ قسەی کرد و دەسەڵاتێکیان بە ئێمەدا کە ئەمە لێرە مۆڵەتەکان مۆڵەتی هاوڵاتی تەواو بکەین بەڵام تاوەکو هەزار مەتر لە هەزار مەتر ڕووبەری گشتی پڕۆژەکە زیاتر بێ ئەمە دەبی بنێرینە وەزارەتی ناوەخۆ ئەوان مۆڵەتی پێدەن بەڵام لە هەزار مەتر لە خوار هەزار مەتر دەسەڵاتی بەو لیژنەیەدا خۆی مۆڵەتەکەی بداتە هاوڵاتی یان خاوەن پڕۆژەکەی بەو شەرتەی یەکێک لە وێنەکەی کۆنووسەکەی لەگە سێتنەشەکەی بنێرتە وەزارەت بۆ ئاگاداربوونیان لە چۆنێتی بەڕێکردنی مامەڵەتی یعنی بە پێدانی مۆڵەت لە بەڕێوەبەراتی بەرگری شارستانی سۆران لە ڕێگەی ئەم لیژنەی ئەرچی هاوڵاتی و یا خاوەن کارەکان ئاسانتر بوو؟ بەڵێ لەو ڕۆتیناتی کە لەسەری بوو ئاسانتر بوو گەڕاوە لای ئێمە لە لای ئێمە مۆڵەتەکەی تەواوەکەین بەڵام کاری ئەم لیژنەیە تەنها بەس نییە یعنی سەرەتا ڕاستە ئەمە کۆنووسەکە و سێت نەخشەکە و ئەمە ئەو شتەکەی هەموو بۆ حاضر دەکەین و پەسەندی دەکەین ئەچیتەوە ئەو جیهەتەی کە لێی هاتی کە باسم کرد وەکو سەرۆکاتی شارەوانی سۆران و یان وەبەرهێنان و یان خانووبەرە لەوێ کە چووە جێبەجێکردن قۆناغی جێبەجێکردن ئەبێ دواتر کە تەواو بوو چکە لیژنەیەشترمان هەیە لیژنەی ئیسلامی پێدەرێن ئەو لیژنەیە کە بینایە پڕۆژەکە تەواو کرا ئەبێ بێتەوە لای ئەو لیژنەیە لە بەڕێوەبەراتی بەرگری شارستانی سۆران بۆ ئەوەی هاوتا بکرێ ئایا هەموو مەرجەکانی لیژنەی لاوەکی جێبەجێ کردووە یان نا لەسەر ئەرزی واقع. یانی مەبەستم بەوە پرسیارە بکەم گوتم لیژنەکەتان هەر بە یەک جار واتە کە بۆ دەستپێکردنی پرۆژەکە یا هوتێلێکە شوێنێکی گەشتیاریە بەڵام ئاماژەت پێکرد کە جارێکی تر لیژنەیەکی تر هەیە. بەدواداچوون ئەکاتەوە. یانی ئەگەر ڕێنماییەکانی لیژنەی یەکەمی جێبەجێ نەکردبێ ئەوە مۆڵەتەکەی پێ نادرێت؟ نەخێر مۆڵەتی پێ نادرێ. هەتا ئەو لایەنە پەیوەندیدارە وەکو سەرۆکایەتی شارەوانی بەرپرسە لەوەی کەوا ئەگەر مۆڵەتی پیشەیی پێ بدەن یان مۆڵەتی بینایەکەی پێ بدەن لۆی بکاتەوە یان ئیشی لەناو بکا تا نەگەڕێتەوە لیژنەی ئیستلام، لیژنەی ئیستلامیش لەسەر لیژنەی کۆنووسی لیژنەی لاوەکی هاوتایەکە ئایا هەموو هەمووی وچ خۆ جێبەجێ کردە هەتا سێت نەخشەکەشی لە ڕووی ئەندازیاریەوە چونکە ئەوە زۆر گرینگە لۆی هەر هەر نووسراوێکی سەر وەڕەقە نەبێ ئەوی چ حاڵەتی جێبەجێکردنەوە ئەوە گرینگە گرینگەکەی لەوەدایە لەوەیە لەوەی ئەگەر بینایەک و باڵەخانەیەک دروست کرا لە لە شاری سۆران هەموو سیستەمەکانی تێدا و سیستەمەکانی سەلامەتی تێدا و هاوڵاتی تێدا پارێزراوە لۆیە ئەوە دڵنیاییەکە درێتە هاوڵاتیان و ئێمەش لەوەی دڵنیا دەبینەوە کە ئەو بینا باڵەخانە بە ڕێگای ئێمەوە تێپەڕیوە. بابەتی وا هەبووە ڕەزامەندی ئێوەی وەرگربێ سەرەتا بەڵام دواتر ڕێنماییەکانی جێبەجێ نەکردبێ و مۆڵەتەکەی پێ نەدرابێ؟ بەڵێ هەبووە، هەر بە خۆشم ئەو کات لە بنکەی بووم، بنکەی دیانا بووم، چونکە ئەو کات کە لیژنەی ئیستلاممان نەبوو لە لیژنەی لاوەکی کە تەواوە بوو ئەمانگوتە بنکەکان نووسراوەکە یەک لە وێنەکان ئەدراتە بنکەکان چاودێری بکرێت تاوەکو قۆناغی کۆتایی هەبوو جێبەجێی ناکرد یان structure و پێکهاتەی بینایەکەی گۆڕی بە شێوازێکی تر بەوەی کە بۆ خاوەن پرۆژەیە بۆ هاوڵاتیە لەوانەیە کەم مەسرەفتر بە ئەیگۆڕی ئەمەش نووسراومان لەسەر پاش پشکنین پشکنینمان بۆ دەکرد کە هاوتای نەکردبوو لەگەر ئەو کۆنووسی لیژنەی لاوەکی کتابمان لەسەر کرد بۆ ئەو جیهاتێک کە لێ هاتبوو سەرۆکاتی شارەوانی لە قۆناغی یەکەم با قۆناغی دووەم ڕێگان پێ نادا ڕێیان دەگرت ئیجا ئەوە ئەوەیان هەبوو ئەمە ئیجرائاتمان لەسەر کردووە کە هەش بوو ئیجازەکە و مۆڵەتەکەی وەرەگرت کەچی هیچ دروستی نەدەکرد تا ئێستاش یانی لەوانەیە چوار ساڵ بەسەری تێپەڕیوی هەر زەوی بەتاڵە دروستی نەکردووە. لیژنەکەتان لیژنەیەکی هەماهەنگی کارە واتە باستکرد لە کۆمەڵێک دام و دەزگا پێکهاتوون و تایبەتمەندیشن ئەو کەسانە لە بواری هەم بیناسازی و تەلارسازیدا. زیاتر چ دام و دەزگایەک لەگەڵ ئێوەی برێ بەرگری شارستانی خانووبەرە کێی تر لەو لیژنەیە بەشدارن؟ لەو لیژنەیە وەکو باسم کرد سەرۆکاتی شارەوانی سۆران دوو ئەندازیاری ئەندامن لەو لیژنەیە و هەروەها بەڕێوەبەرایەتی گشتی کارەبای سۆران ئەندامێکی تێدا بەشدارە پێشتر یەک لە ئەندازیارەکان بە شێوەیەکی گرێبەست لە زانکۆی سۆران بوو بەڵام تایبەتمەندیەکەی تەلارسازی بوو ئەویش ئەندام بوو بە فەرمانی وزاری دواتر یەکێک لە ئەندازیارەکان دامەزرا لەسەر میلاکی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی شوێنی ئەوی گرتەوە، تەنها ئێستا ئەو دوو جیهەتە بەڕێوەبەرایەتی کارەبای سۆران لەگەڵ سەرۆکایەتی شارەوانی سۆران ئەندامن لە بەڵام وەکو پێشتر باسم کرانێ لە وەبەرهێنان ئێستا نووسراومان ئاراستە ئەکرێ وەکو پڕۆژەی گەورە پڕۆژەی نیشتەجێبوون پڕۆژەی گەشتیاری هەتا کارگەکان هەتا کارگای دروستکردنی چیمەنتۆ و کارگەی دروستکردنی هەر کارگەکانی LPG ئەوانەش کە دێنە لای ئێمە هەر کارگەیەک هەبی کە دێنە لای ئێمە دواتر وەکو وتم لیژنەی ئیستلام کار لەسەر نووسراوی ئەوانیشەکە یعنی ئەوان کە نووسراویان کرد بۆ ئێمە مۆڵەتمان پێدا هەماهەنگیمان هەیە وەکو تەنسیق لەگەر ئەوانیش لەگەر وەبەرهێنان کۆبوونەوەشمان کردێ و لیژنەیەکشمان پێکهێنای ئەوانش ئەندازیاری خۆیان هەیە و ئەندازیاری ئێمەش ئەندامە لەگەر لیژنەکەی ئەوان بۆی بە هیچ شێوەیەک مۆڵەت نەدرێتە هیچ پرۆژەیەک تاوەکو مەرجەکانی بەرگری شارستانی تێدا دانامەزرێ. کاک شوان، بەڵێ. بەڵام ئێوە بۆشیان دیاریەکەن جگە کەو مەرجانە بڵێن سیستەمی بەرگری شارس ئاگرکوژێنەرەوەکەی چۆن بێت و کوالیتیەکەی چۆن بێتن ئەمە دیاریەکرێ هاوڵاتی بەڵێ، سەر بەڵێ. پشکە لەوەی؟ بەڵێ دیاریەکرێ زۆر بە ڕوون و ئاشکراوانەی خاوەن پرۆژەکەی تێدا ئاگادارە کردوە بێ ئەتوو بەو شێوەیە جێبەجێ بکەی ئەو سیستەمانە بەو شێوەیە دەبێ هەبێ یعنی ئێستا لەو مەرجانێک کە لە بینایەک ئەگەر نمونێکی بینێ وەکو نموچی زیندوو لە سۆران باڵەخانێک کە دروست دەکرێت بێ چی تێدا بێ چ مەرجێکی تێدا بێ یەک لەو مەرجە سەرەکیانە ئێمە پێڕێن قادرمێ هەڵاتن یان فارس دەرچەکانی فریاگوزاری لەناو باڵەخانەیەک چۆن بێ ئەبێ بەو شێوەیە بێکەوە ئەندازیاری تەلارساز ڕێگای پێ ئەدا چکە ئەو ئەندامە لە ئەو دیاریەکە چۆن بێت لە لە دروستکردنی لە دروستکردنی قادرمەی هەڵاتن لە دەرگایەکەی لە شێوازەکەی لە پایەکانی لە شوێنی ڕاوەستانی لە هەتا لە لە شێوازەکەی چونکە پێشتر هەر لۆ هاوڵاتیانش با ئەوەی ڕوون کەمەوە پێشتر قادرمەیەک لە بینایەکی هەڵیانەواسی بە شێوەی ستونی بوو. کە بە شێوەی ستونی بوو دواتر ڕەفز کراوە یعنی کرا حەلەزۆنی لولەی ئەو لولەیەش ڕەفز کراوە ئێستا کرایتە زێت حەرف زێت لەبەرئەوەی مواسەفاتی زیاتر پارێزراوترە لە بۆ هاوڵاتی سەلامەتترە ئەوەی پێشتر هیچ کارێ لەسەر ناکرێ ئەجا یەک لەو نمونانە مەسەلەن سیستەمی ئاوپرژێن سیستەمی هێنتری ناو بۆردی کارەبا سندۆقی ئاگر کوژێنەوە سیستەمی زەنگی ئاگادارکەرەوە ئەمانە هەمووی ڕەبتی بەیەکەوەیە هەمووی پەیوەستە بەیەکەوە ئەگەر یەکێکی لە ناوی بینیە دەرێ کەم و کۆرێکەویتە ناوە بینای لەوانەیە سەلامەتی تێدا نەبی جا بۆیە هەموو سیستەمەکان پێکەوە لە کۆنووسێک کە بەڵێننامەش لە خاوەن پڕۆژەکەوە لە کۆنووسەکە و خۆی جێبەجێ بکات. باش ئێستا ئەوانەی کە لە نوێوە دروست دەکەن ئەی ئەوانەی کە هەنە بۆ نموونە کاتێک ئەگەر بێ مۆڵەتەکەی نوێ بکاتەوە هەمان ئەو ڕێنماییانەی بەسەر جێبەجێ ئەکرێ؟ بەڵێ بەڵام لە ڕێگای ئەو لیژنەیانە چونکە ئەو لیژنەیە بە فەرمانی وزاری کار لەسەرەوانە کە پێش مۆڵەت پێدانە لە وتم زەوی بەتاڵ ئەوانەی واقع حاڵن هەیکەلێکە دروستکراوە بینایەکەی قۆناغێکی بڕیوە ئەوانە نایەنە ئەو لیژنەیە چونکە لیژنە ئەو لیژنەیە کاری لەسەر ناکە ناتوانێت سیستەمەکانی لەناو دابنێت لەڕێی بەڕێوەبەراتی بەرگری شارستانی خۆمان هەر بەشی هونەری لیژنەیەکی تایبەتمەندی پێک دێنین ناچارین بە واقع حاڵ مامەلەی لەگەر بکەین هەرچەندە هەموو مەرجەکان وەک خۆی جێبەجێەکەین ئەگەر لە قۆناغێکی سەرەتا بین بەڵام گەیشتە قۆناغێکی کۆتایی ئەوە ئەستەمە بتوانانی هەموو سیستەمەکان وەکو خۆی جێبەجێ بکەیت لەوانە هەر پەیژەکاشۆن بەڵام ئەگەر هوتێلێک موتێلێک تەواو یا شوێنێکی نیشتەجێ بوون تەواو کرابێ و خەڵکی تێدا بێتن بەڵام ئێستا ئێوە ئەچن سەیرەکەن ڕووپێویی ئەو شوێنەکەن مەرجەکانی وەک پێویست نیە پەیژەی دەرچوونەکەی وەک پێویست نیە لەوە چی بۆ ئەکرێ؟ بەدەر لەو لیژنەی مادام باسی ئەو بابەتەت کرد لیژنەیەکی تر هەبوو لە قایمقامیەتی قەزای ناوەندی سۆران هەر بە نووسراوی ئیدارەی سەربەخۆی سۆران داوا کرا لیژنەیەکی تایبەتمەند پێک بێت پاش ئەو ڕووداوەی کە ڕوویدا پارساڵ لیژنەکە تایبەت بوو بە پشکنینی هەموو بینا و باڵەخانەکان و بەشە ناوخۆیەکان کە خۆشم هەر بوومەوە سەرۆکی ئەو لیژنەیەش سەردانی یەکە یەکە باڵەخانەکان و بەشە ناوخۆیەکانمان کرد بەشە ناوخۆیەکانی زانکۆی سۆران و هەروەها کۆلیژ تەکنیکی سۆران و هەروەها داوامان لە بەڕێوەبەرایەتی پەروەردەی گشتی سۆران کرد داوامان لە بەڕێوەبەرایەتی تەندروستی سۆران کرد کە هەموو ئەو بەشە ناوخۆیەکانمان پێ بدەن بە لیست بۆی پشکنیان بۆ بکەین دەرەنجام پشکنینمان بۆ هەمووان کرد وەکو جەنابت باست کرد کە قوتابیشی تێدا بوو پشکنینمان بۆ کرد و لە چل بەشە ناوخۆی زانکۆی سۆران بڕیارمان لەسەر سی بەشە ناوخۆیی دا کە شیاو نییە قوتابی تێدا نیشتەجێ ببی. مەرجەکانشمان دیاری کردن، ئەبێ ئەو مەرجانە جێبەجێ بکەن تاوەکو شیاو بێ. بە خۆشحاڵییەوە سەرۆکایەتی زانکۆی سۆران لیژنەیەکی تایبەتی پێکهێنا، گرێبەستی هەموو بەشە ناوخۆیەکانی هەڵوشاندەوە و ئەندامی مەش لەناو ئەو لیژنەیە هەیە. هەموو مەرجەکانیشیان دیاری کراون. بەپێی ئەو مەرجانە گرێبەستیان لەگەڵ ئەکرێ بەشەناوخۆی نوێ دەستنیشان ئەکرێن یان ئەوەتەی هەیە دەبی ئەوان چا بکرێن و سیستەمەکانیان تێدا بەدی یانی بکرێ. ڕێنماییەکتان داوەتە چ کۆلێژی تەکنیکی یا زانکۆی سۆران یا ئەو بەڵێ. شوێنانەی بەشەناوخۆیی پێویستە کە بڵێ بەپێی ئەو ڕێنماییانە ئەبێ ئەو باڵەخانەیە ئەو خانووە بکرێتە بەشەناوخۆیی ئەگەر ئەو مەرجانەی تێدا نەبێ ڕێ پێ نەدرێ؟ زۆربەی بەشە ناوخۆیەکان وەکو باسم کرد واقع حاڵن واقع حاڵن ئەوانە چەند ساڵێکە ئەو بینای باڵەخانە دروست کرا ئێستا وەکو گرێبەستێک لەگە زانکۆی سۆران قوتابی تێدا نیشتەجێ بووە ئەمە لە زۆر فۆکسمان خستە مانگی شەش ئەو کاتێکە قوتابی دەڕواتەوە لەوێنە گرێبەستەکان ئەو کاتە هەڵوشانەوە ئێستا تقریبەنەوە دوو مانگە ئیش لەسەرەکەین بەشە ناوخۆیەکان هەموو سێ جار چوار جار کۆبوونەوەیان لەگەڵ کراوە، پێیان وتراوە ئەو مەرجانە جێبەجێ بکەن، ئەگەر مەرجەکان جێبەجێ نەکەن گرێبەستان لەگەڵ ناکرێت. هەر کۆلیژی تەکنیکی سۆرانیش کە ئەوانیش تێدا ئاگادار کراینەوە، بە خۆشحاڵیەوە ئێستا قۆناغێکی باشیان بڕیە لیژنەکە، گەیشتین ئەوەی کەوا بتوانن هەموو ئەو بەشە ناوخۆیی کە دیاری ئەکرێن گرێبەستیان لەگەڵ بکرێ بەپێی مەرج و ڕێنمایەکانی بەرگری شارستانی بن. ئەو کاتە توانن گرێبەستیان لەگەڵ بکرێت. کاک شوان یانی ئەگەر دامەزراوەیەک، باڵەخانەیەک، شوێنێکی گەشتیاری تەواوی مەرج و ڕێنماییەکانی بەرگری شارستانی و ئەو لیژنەی جێبەجێ کرد، پێت وایە سەلامەت و پارێزراوترە ئەگەر خوانەخواستە ڕووداوێکیش بکەوێتەوە؟ بەڵێ بێگومان ئەگەر ئەگەر سیستەمەکانی سەلامەتی و بەرگری شارستانی جێبەجێ بکەن زەرەرەکان کەمتر ئەبنەوە، ناتوانین بلێن سەداسەد ئاگر ناکەوێتەوە یان ڕووداوێک ڕوونادا، ڕووداوەکە ڕووەدا بەڵام زەرەرەکان کەمترەکەوە، هەدەفەکەش ئامانجەکە لەوەیە ئەمە بتوانین هاوڵاتی تێدا سەلامەت بێ لەناو ئەو بینای و باڵەخانەی کە نیشتەجێ ئەبی. ئامانجەکەمان لەوێ ئەو سیستەمانەش گرێنتیمانە دانێ بەڵام بە مەرجێک ئەبێ هاوڵاتی هۆشیار بێ هاوڵاتی هۆشیار بێ لەوەی کەوا لە کاتی ڕووداو لە کاتی هەبوونی ڕووداو چۆن ئەتوانێ بەو مەرج و سیستەمانە بتوانێ خۆی ڕزگار کە خۆی بتوانێ بگاتە شوێنێکی سەلامەت لە دەرەوەی ڕووداوەکە لە دەرەوەی ڕووبەری ڕووداوەکە خۆی سەلامەت بکات چونکە هەر ڕووداوێک ئەگەر ڕووداوی بوومەلەرزەش بێ ئەگەر ڕووداوی ئاگرکەوتنەوەش بێ لە سەرەتای دروستبوونی هەموو کەسێک کە توانی خۆی ڕزگار بکە چونکە ئەگەر باسی مەسەلەن سیستەمی زەنگی ئاگادارکردنەوە بکەین زەنگی ئاگادارکردنەوە چاڵاکە لەو کاتێک کە ئاگر ڕووەدا کە ئاگر ڕوویدا زەنگەکە لێدا کە زەنگەکە لێدا لە سەرەتا ئاگرەکەیە لەوانە یەک لە ژوورەکان بی یەک لە ژوورەکان بەڵام هەموو بینایەکە بەیەکەوە زەنگەکە لێدا کە هاوڵاتی لە ناو بینایەکە نیشتەجێیە گوێی لە دەنگی زەنگەکە بێ ئەبێ بە زووترین کات بینایەکەی چۆڵ کە بە چەند دەردا بچی ئەبێ بڕواتە پەیژە ڕزگارکردن ئەبێ بڕواتە پەیژەی خەدەمی ئەگەر لەو لای مەترسی هەبوو ئەگەر لەو لای مەترسی هەبوو ئەبێ بڕواتە ئەو لای ئەگەر لە کاتی شەو بوو ئێمە یەک لەو ئەوانە لایەت شەحن دەبێ ئەبێ لەناو لەناو بینایەکە هەبێ کەواتە ڕێگاکەی بۆ ئەوەیە ئەگەر دووکەڵیش هەبوو ئەتوانی بە سیستەمێک هەیە هەر دەرێنی LED لەسەر زەوی لە لە دیوارەکان داندرێ بۆی ببینی ئەبێ هاوڵاتی بێتە سەر زەویەوە بڕوا بەو ئاراستەیە بڕوا کە لەگەڵ گلۆپی LED ەکە بڕوا تا دەگاتە دەرچەی ڕزگارکردن کە گەیشتە دەرچە ڕزگارکردن توانێت لەوێ بێتە دەرەوە هەوای ئازاد بڕوات بە چەند هەنگاوێکەوە بڕواتە دەرەوەی بینا باڵەخانەکە. کاک شوان بەس ئەو سیستەمە پێویستی بەوەیە کەسێک لەسەر ڕابهێنرێ یا خۆی کارەکات و سیستەمەکەی کۆنتڕۆڵ کراوە؟ بەڵێ بەڵێ بەشێک لە سیستەمەکان تۆماتیکن بە خۆیان کارەکەن یەک لەوانە زەنگی ئاگادارکردنەوە یەک لەوانە sprinkler ئاو پرژێن ئەوانە بە خۆیان کارابن و ئیش خوانەکەن بەڵام ئەوانەی تر لە کاتی ڕووداو لە کاتی ڕووداو بەڵام ئەوانەی تر بۆ نمونە مەسەلەن سندۆقی ئاگر کوژێنەوە بێ کەسێکە ئیشی پێ بکە ئەوە fire hose reel ەکە سندۆقەکەری ئاگر کوژێنەوە کە لە ناو دیوارەکان دامەزرێن دیارشێکەوەی ئاگر کوژێنەوە بێ کەسێک کاری پێ بکە باش بەڵام ئەمە بۆ هاوڵاتی نارێن ئەمە بۆ ئەو کەسێک کە خاوەنی بینایەکە یان پاسەوانێکە یان کارگوزارێکە لەوێ ئەتوانێ ئیش پێ بۆ هاوڵاتی ئەبێ خۆی ڕزگار بکە ئەبێ بێتە دەرەوە بە زووترین کات ئەبێ ئەو بینایە باڵەخانەی چۆڵ کە. جا ئەم سندوقی کارەباییە بڵێن ئەگەر لە هوتێلێک بێتن ناچارتان کردووە کە کەسێکی شارەزا هەبێتن ئیش پێ بکات لە کاتەوەی کە ڕووداوێک بەڵێ هەر لەو کاتێک کە باسم کرد لەو لیژنەیە دابووم پشکنینمان بۆ هەموو ئەو باڵەخانە کرد یەک لەو مەرجانە ئەبێ پاسەوانیان هەبێ ئەبێ پاسەوان و کارگوزار هەبێ کە پاسەوان و کارگوزارش هەبێ ئەبێ ڕاهێنیان پێ بکرێت لەلایەن بەرگری شارستانیەوە چۆن بتوانن کۆنترۆلی ئاگرێک بکەن کە لە سەرەتاوە دروست دەبێ خۆی هەموو ئاگرێک لە سەرەتاوە کە دروست دەبێ بە بچوکی دروست دەبێ هەموو هاوڵاتیەکێش کە تەمەنێکی تێپەڕاندبی ئەتوانی ئاگرکوژێنەوەی دەستی بەکاربێنێ لە کاتی ئاگرکوژێنەوەی بەدەستی بەکارێ کۆنترۆلەکەی کۆنترۆلی ئاگرەکەی توانی بکە لە کاتی دروستبوونی بۆیە ئەمە زیاتر ئەرچی کارگوزەرەکان و خاوەنی پڕۆژەکە و خاوەنی باڵەخانە ئەبێ پاسەوانیان بۆ دیاری بکە ئەبێ کارگوزاری ڕاهێنان ئێستا ئەمە لە بەرنامەمان هەیە بەرنامەی خۆمانە مەسەلەن بۆ نمونە هەموو پرۆژەکانی گەشتیار یەک لەوانە پرۆژەی هەوارگەی شەنگلمانە هەفتەی ڕابردوو خولێکمان بۆ کارگوزار و کارمەندانی ئەوان کردەوە کە چۆن بتوانن کۆنترۆلی ئاگرێ بکەن چۆن توان خەڵکێک ڕزگار و کاتی هەبوونی ڕووداوێک لەوێ یعنی پێشتر لەگەڵ خولمان کردەوە بۆ کارمەندانی زنجیرە مارکێتی تیمارت وەکو مارکێتێکی گەورە لە بۆ بەنزیخانەکان لە بەرنامەمانە لە بۆ هەموو دام و دەزگایەکان ئێمە ئەوان ڕائەهێنین بەڵام پەیامی ئەو لیژنەیە تایبەتە بە هاوڵاتی چۆن هاوڵاتی خۆی ڕزگار بکات. باشە کاک شوان باست لە بەنزینخانە کرد پرسیارێکم لێرەی بۆ دروست بوو ئەرچی ئەو لیژنەیە بڵێن شوێنەکانیش دیاریکە بۆ نمونە بەنزینخانە لە نێو جەرگەی قەرەباڵغی و نێو ماڵان نەبێت و لە شوێنی دیاریکراو بێ ئەگەر بشپرسم ئەو بەنزینخانانەی لە سۆران هەنە بەکو بەرگری شارستانی شوێنەکەیان شیاوە؟ لە 2018 ەوە بە فەرمانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران مۆڵەت بە بەنزیخانەکان ڕاگیراوە. لۆیە دوای ئەو لیژنەیە کە دروست بوو هیچ مۆڵەتێک نەهاتیە داوا بکە لەو بەنزیخانەکان. ئەوەی هەیە ئێستا لە هەر خۆشم سەرۆکی لیژنەی بەنزینخانەکان بووم ڕێپێویەکمان کرد بەنزینخانەکانی سۆرانمان هەموو بە فۆرمێک دیاری کردن. هەندێک لە بەنزینخانەکان هەندێک لە بەنزینخانەکان شوێنەکەیان گونجاو نییە لەبەر نزیکی لە ماڵان لەبەر نزیکی بە فەرمانگەی حکومی لە قوتابخانە لە نەخۆشخانە ئەومان دیاری کرد دەستنیشانمان کردینە. دامانە لاینە سەرەوە بە فۆرم دیاریمان کردیان بەڵێ مەترسی هەیە بەڵام ئەگەر مەرجەکان جێبەجێ بکەن مەترسیەکەی کەمترە چونکە ناکرێت ئێستا ئەگەر تەماشای شارەکان بکەین بەنزینخانە ناو شاری هەیە بەڵام ئەگەر مەرجەکان جێبەجێ نەکەن ئەو مەترسی هەیە ئەگەر مەرجەکانشیان جێبەجێ کرد بەو شوێنێک کە لێیتی ئەتوانین هەموو هەموو مەرجەکان جێبەجێ بکە ڕێگە پێ بدەین. باشە بەس وەکو بڵێین لایەنی پەیوەندیدارتان ئاگادار کرد کە بڵێ فلان بەنزینخانە کە لە نێو قەرەباڵغی و لە ماڵی لە دەورێ یا دام و دەزگای لە دەورێ ئەبێ شوێنەکەی بگوازرێتەوە شتی وا هەبووە نەکرابێ؟ بەڵێ ئێمە کردمانە هەتا بەنزینخانەش ئیجرائاتی لەگە کرایە و ڕاشگیرایە ڕاشگیرایە و هەر بەنزینخانەش هەبووە لەژێر ئەو فشارەی کە لیژنەی ئێمە و هەروەها قایمقامیەتی قەزای ناوەندی سۆران لیژنەی هاوبەشی ئەوان کە ڕایان گرتێ و قەپاتیان کردە دەستی کردێ بە نۆژەن کردنەوە کە نۆژەنی کردەوە لە ژێر ڕێنمایی ئێمە و چاودێری ئێمە بووە تەواوی مەرجەکانی جێبەجێ کردە ئەو کات ڕێگە پێدانیان پێداوە و ئێستا کراوەیە و جێی دڵنیاییشە. ئەگە ئەو ڕووداوانەی ڕوویداوە ئێوە وەکو لیژنە چووبن هەستەکەن بەشی زۆری ئایا کەمتەرخەمی ئەو لە شوێنە بووە سیستەمەکانی بەرگری شارستانی کارا نەبووە ئەوانە هۆکار بووینە بۆ ئەوەی کە ڕووداوی لەم جۆرە ڕووبدەن؟ بەڵێ هۆکار هۆکار بوویە لەسەرەوەی کەمتەرخەمی خاوەنی شوێنەکەی بەڵێ وەروەها ئەبێ خاوەن کارەکە ئەبێ خاوەن پڕۆژەکە کاتێک کە سیستەمێک دائامەزرێنێ ئەو سیستەمە بێ کە ئێمە داوای ئەکەین چونکە ئەگەر بە بە نمونە باس بکەم یەک لەو سیستەمانە سیستەمی زەنگی ئاگادارکەرەوە چار جۆری هەیە هەر جۆرێکی لە جۆرێکی باشترە ئەمە ڕێگە بە جۆری سەتاییەکە نادەن لەبەرەوە کارا نییە جۆری دووەمی کارایە addressable کە ناونیشاندەرە لە ڕووی نرخیشەوە جیاوازن؟ جیاوازە بەڵام دڵنیایی زیاترەدا لە سەلامەتی لە کاراکردنی ئێستا هەر هەر مەسەلەن سیستەمی fire alarm system زەنگەکەی بە تەنها هەیە لە بازاڕی پاتریە خوا وەکو detector ینی حساسەکە لە سەقفی ژوورێکە هەڵواسرێ بەڵام لە کاتی بەسەرچوونی مانگێک دوو مانگ پاتریەکەی ستۆکەکە و ئەسۆتێ کار ناکە کەواتە ئەمە ئەوە ڕەفزە ئەبێ سیستەمی fire alarm system بە کارەبایی بکرێ control panel ێکی هەبێ ڕەبتی ئەو control panel ەی بکرێ لەوێوە زەنگەکە حتا control panel شاشەیەکە زۆنەکان دیارێکە حتا error ی detector ەکان یعنی حساسەکان ئەگەر error ش بی پێش ڕوودانی ڕووداو ئاگدار دەکاتەوە کەواتە ئەو سیستەمە چاڵاکە ئێمە لەسەر خاوەن پڕۆژە کارەکان فەرز دەکەین ئەبێن ئەبێ ئەو سیستەمەی بەستین لەبەرئەوەی سەلامەتترە و کاتێک کە نایبەستێش ئێمە دیاریەکەین کەموکوڕیەکانی وەکو ئیجرائاتیش ئیجرائاتیشی لەگەرەکەین لە ڕێگای لیژنەکانمان لە قایمقامیەتی قەزای ناوەندی سۆران ئێستا لەو لیژنەی کە ئێمە خۆم سەرۆکایەتیم کردەوەی باڵەخانەکان و بەشەناکان هۆتێلەکانشمان بەدەر نەکردن چار هۆتێل لە سۆران هەبوو دوو هۆتێلمان داخست لەبەر نەبوونی مەرجی سەلامەتی لە ناو سەنتەری شاری سۆران و دووی ترش مەرجەکانمان پێدان تەواو مەرجەکانیش تێدا بوون بەڵام یەک دوو مەرجی تێدا بوو کە شێوەی قادرمەی هەڵاتن بگۆڕێ لە بۆ شێوەی زێتەکە چاودێری کرا ئەویش ئێستا خەریکن باش باس لە داخستنی دوو هوتێل کرد وایە بۆ نمونە ئەگەر ئەو کەسە چوو هوتێلەکەی کردەوە دواتر ئێوە چاودێریەکەنەوە لیژنەی قایمقامیەت لیژنەی هاوبەشی قایمقامیەت کە تایبەتە بە ئیجرائات لەگەڵ ئەو شوێنانەی کەوا بڕیاری داخستنیان دراوە کاتێک کە ئەکەنەوە پێبژاردن هەیە کە ئەکانەوە ئەکەنەوە یان دیسان ئەچنەوە سەرکار ڕامەیەکەن پێبژاردنیان بۆ ئەکەن و دیسان دائخان هەتا ئەو کاتێ هەتا ئێستاش نەکراینەوە خۆشیان هاتنە لای ئێمە داوایان کردە کە بخۆم چوویمە پێی گوتی ما من دەمەوێت مەرجەکان جێبەجێ بکەم منیش چووم وتم مەرجەکان بەو شێوە جێبەجێکەی گوتی ناتوانم وتم سامادەم بە بە داخراوی دەمینیتەوە تا ئێستاش داخراوە. باشە کاک شوان لەبەر کەمی کات ئەگەر ئەم ساڵ چەند مۆڵەت دراوە ئامارێکت لە هەبێ یا لەوەتەی ئەوە دروست بوونە مۆڵەتەکانیش جۆرا و جۆر بوونە؟ بەڵێ ئێستامان لە 2021 کە خۆم سەرۆکاتی و لیژنەمان گرت 44 مۆڵەتم داوە لە 2022 25 مۆڵەتم داوە لە 2023 27 مۆڵەتم داوە لە 2024 19 مۆڵەتم داوە هەمووی کۆی گشتی 115 مۆڵەتم داوە بەڵام ئەکرێت تێبینیەک بکرێت لەسەر مۆڵەتەکان لە 44ەوە لۆ 25 27 کەم بووە کەم بوویتەوە ئەمە کرد وەکو لیژنە لەسەر پێشتر باسم کرد لەسەر ئەو نووسراوانە کارەکەین کە لەسەر و کاتی شارەوانی سۆران ئاراستەمان دەکرێت. ئێمە بە نووسراو سەرۆکایەتی شارەوانی سۆران و خانووبەرە و هەروەها وەبەرهێنانش ئاگادارمان کردینەوە هیچ پڕۆژەیەک نەچتە بواری جێبەجێ مۆڵەتی پێ نەدرێت تاوەکو لە ڕێگای لیژنەی لاوەکی ئیدارەی سەربەخۆی سۆران لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی مۆڵەتی پێ نەدرێ کەواتە نابێ مۆڵەت بە هیچ پڕۆژەیەک بدرێ ئەوانەی هاتینە لای ئێمە کە مۆڵەتمان پێداون هەندێکیان تەواویش بوونە هەندێکیان لە قۆناغی 150 شێستینە هەندێکیان هەتا ئێستا نەکراینە هەر زەوی بەتاڵ ماینەوە هۆکارەکەش نازانین ئەو پەیوەندی بە بە خودی خاوەنکارەکە و سەرۆکایەتی شارەوانی سۆرانیان ئەو جیهتانێک کە باسم کرد پەیوەندی بەوانەوە هەیە. کاک شوان لە سەرەتای بەرنامە ئاماژەت بەوە کرد گوتت ئەرکی ئێمە تەنها لەوەی کە هەزار مەتر بێتن ئەگەر زیاتر بێ بەڵێ پرسیارەکەت زۆر باش بوو بی ڕوونکردنەوەکی بدەم لەسەرەوەی ئێستا زۆر کەس کە وەکو خاوەن پرۆژە و خاوەن کار دێتە لامان داوا دەکە یەکسەر مۆڵەتی پێ بدەین کە تەماشا ئەکەین لەسەر فۆرمی بازرگانی کە فۆرمی بازرگانی دێتە لای مە لە سەرۆکایەتی شارەوانی سۆران بۆی ڕێکخراوە دێتە ئاراستەی ئێماکەن لە هەزار مەتر زیاتر بوو ئەبێ ئێمە کۆنووسی بۆ ڕێک دێخین سێت نەخشەکەی بۆ ڕێک دێخین کەم و کوڕیکان دەستنیشانەکەین و تەواویەکەین ئەبێ بینێرینە وەزارەتی ناوخۆ لیژنەی باڵا و هەمیشەیی وەزارەتی ناوخۆ کە پەیمانگای بەرگری شارستانی ئەکا ئەوان مۆڵەتی پێ بدەن لە کاتی چوونیشی ئەتوانی هاوڵاتی بەخۆی ببا ئەگەر نا پۆستە بەر هەیە ئەبا مانگەک پێ ناچێ ئەگەڕێتەوە مۆڵەتەکەی ئەگەڕێتەوە لەوێ کاری ئاسانترە لەبەر لیژنەی کە لێرە کاری لەسەر دەکات چونکە کەمە کەموکوڕیەکان تەواوەکەین لەوێ ناگەڕێتەوە بۆ کەموکوڕی بەڵام خاڵێک کە لەوانەیە پێویست نەکات لەبەر زروریەتی پڕۆژەکە کەمەکرێت و یان خاڵێک لەبەر زروریەتی پڕۆژەکە زیاد دەکرێت جا چەند خاڵێکە یان خاڵێک کەمترە ئەوانیش تێبینی خۆیان لەسەر دەکەن و ئەو کاتی ئەبێتە مۆڵەت پێدان و دەگەڕێتەوە کە گەڕاوە ئەوە ئەنێرن ئەو جیهەتە کە لێ هاتبوو. هەر لەسەر ئەو ئامارەی کە گوتت ئەو بەراوردکارییە بکەین بڵێن ئێستا 2024 ئەو مۆڵەتانەی کە داوتانە زیاتر هیچی بووە مۆڵەتە؟ مۆڵەتەکان ئەتوانم بڵێم سەتا پەنجای باڵەخانە بووە زۆربەی باڵەخانەکانیش لەو سەتا پەنجای دوو نەهۆم بووە دوو نەهۆم بووە زیاتر نەبووە. ئەوەی من تێبینیم کردبی لەسەر پڕۆژەکان یان بینا و باڵەخانەکان خەڵکی سۆران زۆر تامەزرۆی دروستکردنی بینایەکە کە بنی بکاتە مارکێت مارکێتێک جا لە ناو گەڕەکەکان بێ یان لەسەر ڕێگا سەرەکی بێ بنی ئەکاتە مارکێت سەرەوە کاتە خانوو هەروەکو سەکەنی بەڵام فۆرمەکەی بازرگانە ئەمە ناچارە بین ئیش لەسەر بکەین سەتا پەنجای لەو شێوەیە ئەوەی دیکە کە هاتە لای مە پڕۆژەی نیشتەجێبوونمان هاتە لای پرۆژەی گەشتیاری هاتیە، کارگەکان هاتینە و بینای باڵەخانەی شەش نهۆمی پێنج نهۆمیش هاتیە. باشە بەس وەکو لیژنە ئێوە تا چەند چەند نهۆمی ڕێ پێ ئەدەن بۆ دروست کردنی بۆ نمونە ئایا ڕەچاوی بابەتی بۆمەلەرزە و ئەوانەش ئەکرێت لە ئیدارەی سۆران کە ئەو زەویە توانای چەندی هەیە بۆ ئەوەی باڵەخانەیەکی چەند نهۆمی لەسەر دروست بکرێت؟ پێشتر پێشتر شتێک نەبوو لەو بوارە بەڵام هەر 2024 نووسراوێک ئاراستەمان کرا لە وەزارەتی ناوخۆ ئەبێ هەموو پڕۆژەکان هەموو پڕۆژەکان پشکنینی خاچی لەگەڵ بێ پشکنینی خاچ تێستی خاچی خاچی لەگەڵ بێ لەگەڵ دیزاینی بوومەلەرزە ئەڵبەتە دیزاینی بوومەلەرزە هەر لە نووسینکانی ئەندازیاری ئەکرێ بەڵام پشکنینی خاچی لێرە لە نییە لە سۆران دەبێ سەرۆکایەتی شارەوانی سۆران ئەو کارە بکە کاری ئێمە نییە ئەبێ ئەوان بیکەن بەڵام دەبێت بچنەوە خاوەن پرۆژە کارەکە دەبێ بچیتە هەولێر لەوێ مختبەر هەیە جیهازێکی گەورەش هەیە بینی تێرە تێستەکەی وەربگری و کولفەیەکی زۆرشی لەسەر وەستی بۆ ئێمە داوامان کردیە سەرۆکایەتی شارەوانی سۆران خۆی لێرە ئەو ئەو پشکنینە بکات و مختبەرێک دامەزرێنێت وەکو ئیدارە سەربەخۆی سۆران هەیبێت بەڵام تا ئێستا نییە ئەوانەی کە پاش ئەو نووسراوەی هات ئەمە ناچار کران ڕامان گرتن مامەڵی ئەوە هاوڵاتیمان ڕاگرت تا دە مامەڵە دواتر نووسراوێکمان کرد لە ڕێگای بەڕێبەراتی گشتی بەرگری شارستانی هەرێم بۆ وەزارەتی ناوەخۆ کە کار ئاسانی بکرێت لە سەرەوەی کەوا دیاری بکرێت چونکە پرۆژە هەیە 150 مەترە هەیە 200 مەترە هەیە سەروی 1000 مەترە ئێ لە چەندی گچکەتر بێ توانای پشکنینی خاکەکەی کەمترە لە جیهازەکەی ئێستا هەیە هاتە لای من واجیهەکەی چار مەترە و درێژەکەشی دە مەترە ئەو جیهازێک کە پشکنینەکەی کە لەوەی زیاترە کەواتە پشکنینی ئێرێ ناکرێ ئللا باڵەخانەی تەنیشتی هەر بگری بۆیە حتممەنانی ئەو ئەوە ناکرێت ئەبێ پێداچوونێک بەو ئەوی بکرێت دیاری بکرێت لە چەندی پرۆژەکان بینای باڵەخانەی بەرز بەرز پێویستە بکرێ و زروریشە لە ناوی هەبێ پشکنینی خاچی، بەڵام ئەوە بووتە گرفتێک لە بەردەمم و لە بەردەم هاوڵاتیانش تا ئێستا چارەسەرش نەکراوە، داواشمان کردەوە چارەسەر بکرێت. کاک شوان، بەڵێ. وەکو گوتم لەبەر کەمی کات، بەڵام ئەو پرسیارەم لا گرنگ بوو، پێش ئێستا لیژنەکەی ئێوە بوو چوونە بازاڕ، کاری ڕێکخستنەوە بۆ بازاڕی سۆران، بازاڕی سۆران و بازاڕەکانی ئیدارەی سۆرانیش بڵێن بە گشتی سەلامەتن لە هەر ڕووداوێکی ئاگرکەوتنەوە و مەرج و ڕێنماییەکانیان جێبەجێ کردووە؟ بە خۆشحاڵیەوە هەر بازاڕێک کراوە بی باشترە لەوەی داخراو بی. ئەگەر کراوە بی سەلامەتترن، زەرەرەکەشی کەمترە و توانای کۆنتڕۆڵکردنیشی ئاسانترە. بازاڕە داخراوەکان ئەگەر مەرجەکانیان تێدا نەبێ لە شێوەی بازاڕە میللیەکان وەکو لەنگە و یان کۆرانی رێن کۆرانی فەقیران ئەو کۆرانە کە داخراون یان کۆگایەکان کۆگاکان هەتا بوونە بازاڕەکان ئەو کۆگانە زۆر مەترسی لەسەرە نەخێر سەلامەتی نیە ئەگەر مەرجەکانیان جێبەجێ نەکردبی هەر مەرجیش نییە ئەبێ هەندێک ڕێنماییان پێ بدەین ئەو ڕێنماییانە جێبەجێ بکەن چونکە لە کاتی هەبوونی ڕووداو ڕووداوی ئاگرکەوتنەوە کۆنتاک یانی بەریەککەوتنی کەلوپەلی ئاگرکەوتنەوە ئەوەی خێرا ئاگرەگری لە شێوەی دار، پلاستیک، قوماش، ئەلیکۆبۆن ئەو ئەوانە خێرا گرگرتوونە بۆیە مەترسی زۆر زیاترە لە لەوەی کەوا نێوانێکیان هەبێ ینی مەسافی وەکو ڕێنمایی ئەمە پێمان داون لیژنەکانیشمان کە چوینە زۆر تەرکیزیان لەسەر نێوان کردن کۆنتاک لە بینیان نەبێ کەلوپەلەکاندا بە خۆشحاڵیشەوە هەندێک ئیجرات کرایە لەلایەن سەرۆکە لەلایەن پۆلیسی شارەوانیەوە یانی پێشتر کۆرانی لەنگەی کەلوپەلەکانیان دینا پێش دەرکەی زۆر نێزیکیانە کردەوە لێک ئێستا شارەوانی سۆران ڕێگەی پێ نەداوە هەموو چویتە ژۆرێ ئێزە لە ژوورەوەش ئەبێ ڕێنمایان پێ بدەین نابێ بگاتە سەقفی دوکانەکەی نزیک بە کارەبایەتەکەی بێتەوە ئەبێ مەسافەی تا 50 سانتیم و مەترێکە بێ هەبێ نابێ ئەوە کوڕێنمای ئەمە پێیان دەین کارەبایەتەکە بێت دەفن بێ کارەبایەتەکە ئەبێ بە شێوەیەک بی کوالیتی بەرز بی چونکە هەندێک لە کارەبایەتەکانی کوالیتیان نزمە بەهۆی لۆدێکی زۆری لەسەر بێ ئاگرکەوتنەوە ڕووەدا کە ئاگریش کەوتەوە لە لە بازار دوکانێک سوتا ئەگەری سوتانی دوکانیش ترشەیە لەبەر کۆنتاکەکە واڵێ. مقدم شوان غاز و سیستەمی LPG ماڵانیش ئەرکی ئێوەیە گەر مۆڵەتی پێ بدەن یان هەر بێ نووسراوێک لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستان؟ وەکو لیژنەی لاوەکی نەخێر ئەمە لیژنەیەکی تایبەترمان هەیە لیژنەی LPG ئیدارەی سەربەخۆی سۆران سەرۆکایەتیەکەی لەلایەن بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی و ئەفسەرێکی بەڕێزەوە ئەو سەرۆکایەتیەکە سەرۆکایەتی لیژنەکەیەکە وەروە ئەندامیشین لە لیژنەی ئیدارەی سەربەخۆی سۆران تایبەتە بە پێدانی مۆڵەتی LPG کۆمپانیاکان و ماڵەکان بەڵام ئەوەی واقع حاڵە هەیە زۆرە ماڵ بەکاردێنن پێشتر پشکنینیان بۆ کرایە بۆ هەمویان لە کاتی خاڵی بوون و پڕکردنەوەیان دێن داوا ئەکەن لە ڕێی ئەو لیژنەیەوە پشکنینێکیان بۆ یەکە و دیاریەکرێت چەند چەند لیتری پێویستە خەزانەکەی چۆنە بەپێ ئەوەی دیاریەکرێ و ئەیدەنێ و پشکنینی لۆکەن و لیژنەکە تایبەتمەندی خۆی هەیە ئەویش بە هەمان شێوە ئەندامی خۆی لە لە ئەو جیهاتانە کە پەیوەندارن. مقدم شۆن وەکو گوتم هەم پرسیاری زۆر ئیدی لە گفتوگۆی جەنابیش پرسیار دروست دەبێتن بەڵام ئەمە یەکەم پرۆگرامی هۆشیاری بوو کە ئەمڕۆ پێشکەشمان کرد و ئەو پرۆگرامە هەفتانە بەردەوامە بێ جا چ ئێوە وەکو لیژنەکانتان لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی لەگەڵ ئێمە هاوکار بن بۆ ئەوەی پەیامێکی هۆشیاری بدەنە هاوڵاتیان تۆ وەکو بەرپرسی بەشی هونەری لە بەڕێوبەرایەتی بەرگری شارستانی سۆران لە کۆتایی پرۆگرام چ پەیامێک ئەتەوێ بگەینە هاوڵاتیان؟ پەیامی من تایبەت وەکو لیژنەی لاوەکی بۆ خاوەن کار و پڕۆژەکانە بەڕاستی چونکە ئەو کەسێک کە دێ بزنسێکەکە بازرگانیەکەکە پرۆژەیەکی هەیە ئەگەر بێت و تەواوی سیستەمەکانی بەرگری شارستانی و سەلامەتی لە پڕۆژەکەی جێبەجێ بکا، بێگومان ئەو پڕۆژەیە جێی دڵنیایی هاوڵاتیانە، جێی دڵنیایی حکوومەتیشە. ئەگەر سیستەمەکانی وەک خۆی جێبەجێ نەکا و بەرپرسیارش بی لە دواڕۆژ لە هەر ڕوودانێک و بە یاساش هەیە، بە یاساش هەیە خاوەن پڕۆژەکە و ئەندازیاری سەرپەرشتیار بەرپرسن لەو سیستەمی سەلامەتی و بەرگری شارستانی یان ئاگرکوژێنەوە لەناو بینا و باڵەخانەکاندا و پەیامی دووەمیشم بۆ هاوڵاتیانە بەڕاستی ئەوەی جێی سەرنجش بێ لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران خەڵکی سۆرانش لەناو بینا و باڵەخانەی بەرز ناژی وەکو شارەکانی تر وەکو شوقە بەکاربێنن لێرە تا ئێستا نییە ئەگەر لە ئایندەشدا هەبوو هەر شوقەیەک هەر خانووێک هەر باڵەخانەیەک ئەگەر سیستەمی بەرگری شارستانی و سەلامەتی تێدا نەبوو. ناکرێ لە ناوی بژی. هاوڵاتی بێ هۆشیاری ئەوەی هەبی حەتا بۆ بۆ ماوەکی کاتیش بی بۆ ماوەکی کاتی ناو باڵەخانەیەک نیشتەجێ بووی دیتە سیستەمی سەلامەتی تێدا نییە قادرمەی خارجی تێدا نییە سپرینکلەری تێدا نییە سندوقی ئاگرژێنەوەی تێدا نییە حەتا ئاگرژێنەوە دەستشی لەناو نابینێ سەلامەت نییە بۆت لە ناوی مەژی ئەگەر نا لایەنی پەیوەندیدار وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی ئاگادار کەوە لەوە ئاگادار کەوە کەوە مەرجی و ڕێنمایەکانی تێدا نییە ئەگەر خەڵک هۆشیار بوو خاوەن کارەکانش بە خۆیان ناچارە بن هەموو مەرجەکان و ڕێنمایەکان جێبەجێ کەن بۆیە پەیاممان بۆ هاوڵاتیانش ئەوەیە هۆشیارتر بن لەوەی کەوا لە هەر بینای باڵەخانەیەک کە ژیت ئەبێ مەرج و ڕێنمایەکانی بەری شارستانی تێدا بەدی بکرێ. دەستان خۆش بێ موقەدەم شوان خالد حەسەن بەرپرسی بەشی هونەری لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران و سەرۆکی لیژنەی لاوەکی لە ئیدارەی سەربەخۆی سۆران دەستخۆشتان لێکەین بۆ کار و چاڵاکیەکانتان. بەڵێ بینەرانی زاری کرمانجیەوەی بینیتان یەکەم ئەڵقەی پرۆگرامی هۆشیاری بوو تا لە پرۆگرامێکی نوێ پێتانەکەینەوە کاتێکی شاد.